هاوڕێیانی ئازیز و خۆشەویست، بینەران و بیسەرانی شەوانی ئانلاینی ڕۆژهەڵات، ئەو کاتەتان باش. زۆر زۆر خۆشحاڵم منیش ئەو شەو لە خزمەتاندام بە خوێندنەوەی شارەکانم. ئەم شەو هاوڕێ ئازیز و خۆشەویستم کاکە چیای سادقی کوردستانی لە وڵاتی ئەڵمانەوە هاوڕێیەتیم دەکات بە ئامێری سێتار. کاتێکی خۆشتان هەبێت. ئەگەر دەنگ و ڕەنگ باش ئاگادارمان بکەنەوە. هیوادارم دەنگ و ڕەنگ باش بێ ئازیزان. زۆر باشە، زۆر زۆر سپاس. کەواتە دەست پێ دەکەین. پێنج وردی لە شعری سەرگەردان. یەکەم، کە باوکم وتی تر نابێ لەو ماڵەدا بی، زانیم بۆ هەمیشە پەنابەرم. دووەم، ترسم هەیە بخەوم، بخەوم و تۆ بێ خەوم بەیانی نەتبینمەوە. سێهەم، نا ئیتر ناڕۆم، دەمێنمەوە و سەیری مردنی خۆم دەکەم. چوارەم، بەر لە ماڵاوایی دایکم پێی وتم ئەم جانتایەت زۆر بچووکە و جێی نیشتیمان نابێتەوە. پێنجەم، ڕۆژەکان، هەفتەکان، مانگەکان و ساڵەکان دێن و دەڕۆن، کەچی تۆ هەر لێرەی لەناو دڵم. ئەگەر من سەرۆک بوومایە، ئەگەر من سەرۆک بوومایە، بەیانییە کورسی دەسەڵاتەکەم جێدەهێشت، خۆم دەخستە مێزی گزینگ، درەختێک فێری ژیانەوەی دەکردم، چۆلەکەیەک ئازادی پێدەبەخشیم. ئەگەر من سەرۆک بوومایە. ئەگەر من سەرۆک بوومایە، بە ڕاوێژکارەکانم دەگوت بچنەوە ماڵ، ڕاستگۆیی لە منداڵەکانیان فێربن، ژیان پێشکێش بە ژنەکانیان بکەن. بە وەزیرەکانم دەگوت کراواتەکانیان فڕێ بدەن، گوڵە مێلاقە بدەن لە سنگیان، لە ئۆتۆمبێلە جام ڕەشەکانیان دابەزن، سەفەری ئەو باخە بکەن پڕە لە ڕەنگی ژیان، لە باڵاخانە بەرزەکانیان بێنە دەر و لەبەر لێزمەی ئەم بارانە خۆیان بشۆن. ئەگەر من سەرۆک بوومایە، لە هەموو پرێس کۆنفرانسێکدا گۆرانییەکی تاهیر تۆفیق، لە هەموو کۆنگرەیەکدا مقامێکی عەلی مەردان، لە هەموو سمینارێکدا حەیرانێکم پێشکێش دەکرد، هەموو وتارە سیاسیەکانم دەدراند، شعرێکم بۆ نیشتیمان ئەنووسی. ئەگەر من سەرۆک بوومایە، قاڕنێم دەکرد بە پایتەختی وڵاتی خەم، بست بە بستی قەڵاتانم تاجەگوڵی نەدادەنا، نامەم بۆ دیاربەکر دەنووسی، ئێوارەیەک ئاوێزانی باڵای دەبووم، ملوانکەیەک لە فرمێسکم لە مل دەکرد، لە قامیشلو لە هەموو ماڵێک لام دەدا، سفرەیەکمان لە خۆشەویستی خاک ڕادەخست، خەمی خاکمان دابەش دەکرد. ئەگەر من سەرۆک بوومایە، ترامپ و پوتینم دەبردە گوندێکی گەرمیان، تۆزی ئەنفال لەسەر جلەکانیان بنیشێت. مێرکێل و ماکرۆنم دەبردە گوندێکی بارزان، هەناسەی مەرگ هەڵکێشن. هەموو سەرکردە عەرەبەکانم ئەبردە هەڵەبجە، قیبلە نمای هەر هەموویانم دەگۆڕی، کڕنۆش بۆ عومەر خاوەر ببن. ئەگەر من سەرۆک بوومایە، هەموو شەوێ دەچوومە جێژوانی مانگ، دڵم پڕ دەکرد لە جوانی، لە شەونشینی ئەستێرەکاندا ناخم پڕ دەکرد لە ڕووناکی. بەر لەوەی خوا بانگم بکات، گیرفانم پڕ دەکرد لە سکاڵا، چەپک چەپک شەهیدم بە دیاری بۆ دەبرد. ئەگەر من سەرۆک بوومایە تاج و تەختم فڕێ دەدا، لە کەرکووکی دڵ بریندار دڵنەوایی خۆم دەداوە، شان بە شانی نەتەوەکەم سنوورەکانم ئەبڕی تا گەیشتن بە کەنارەکانی ئاسوودەیی. زۆر جار بیری خۆم دەکەم، بەرامبەری ئاوێنەیەک ڕادەوەستم، بە خۆم دەڵێم ئەوە هیچ کوێی لە من ناچێ. دەست دەدەمە قەڵەمێک و بەسەر لەشی کاغەزێکی ڕووت و قووتا وێنە شعرێک لە تەنیاییم هەڵدەوەستم. ئێوارەیەک ئێوارەیەک با بە هێواشی پێی وتم دەستم بگرە دەتبەمە ژوانی کانییەکی چاوەڕوان. ئێوارەیەک لە ژوانی کانییەکی چاوەڕواندا ئاو پێی وتم لەگەڵما بە با پێکەوە بۆ میوانی درەخت بچین. ئێوارەیەک کە لە میوانی درەخت دەگەڕاینەوە گەڵایەکی زەردی وەری و بانگی کردم. گەڵا وتی بە با بڵێ ئێوارەیەک بە ئێرەدا گوزەر بکە. جاران و ئاو لەگەڵ خۆیان بمبات وەک تۆ بۆ میوانی درەخت. هەواڵەکەم بە با گەیاند. با هەڵی هەموو باڵندەیەک تۆی خۆت دەرکوت هەموو شت لەو کاتەوە دەست پێ دەکا کە تەواو دەبێ. وشەکان قەت پیر نابن، جادەکان هەر بەڕێوەن، ئێمەش لە خەونی بارانەوە هەڵدەستین و دەست بە قژی شعرێکدا دێنین. ئەم زستانە کە تەواو بێ جلەکانت پڕ دەبن لە گوڵە مێلاقە، نیگات پڕ دەبێ لە چاوەڕوانی، دەفتەری شعری منیش پڕ دەبێ لە هەناسەکانی تۆ، لە ژانەکانی تۆ. کۆڵان، شەقام، شعر هەموو ڕەنگی تۆ دەگرن. باڵندەیەک دەفڕێ وا دەزانم تۆی، ئاسمان پڕ دەبێ لە شعری کۆچ. ژیان گەڕانەوەیە بۆ ڕابردوو، ڕابردووی هەموو گەڕانەوەکانە ژیان. دەستت لێنا لە ڕابردوو، لە گەڕانەوە لە ژیان. باڵندەیەک دەمرێ وا دەزانم تۆی، دوایین ڕستەی تەواو. لە مندا لە مندا کە دەستەکانم هەمیشە بۆنی شیعر دەدەن، نیشتیمانێک هەیە ڕووخاو، نیشتیمانێک هەیە بەجێماو. لە مندا گیان ڕەنگ غەریبی وڵات دەگرێت، وڵاتێک هەیە بۆ ئەوین، وڵاتێک هەیە بۆ ژیان. دەگەڕێم بە نێو کەسەکاندا و من ونم، دەگەڕێم بە نێو دەقەکاندا و شعرم وەرە بۆن بە دەستەکانمەوە بکە. من نیشتیمانێکی ڕووخاوم، نیشتیمانێکی بەجێماوم، وەرە لە ڕەنگی گیان بڕوانە. من وڵاتێکم لە ئەوین، من وڵاتێکم لە ژیان. باڵندە. من باڵندەی بەجێ ماوم، ڕێی دارستان دەگرمە بەر. فڕین حەز و خولیای منە، بەرەو ئاسمان دەڕۆمە سەر. هەورێک ئەکەم بە هێلانە، ئەستێرەکان میوانم بن. خۆر و مانگیش بۆ هەمیشە بە ڕۆژ و شەو جیرانم بن. من باڵندەی بەجێ ماوم، دارستانم لەبیر کردو. هێند بە تەنیا لێرە ژیاوم، ئاسمانم یەختیر کردو. جار جار دەڕوانمە سەر زەوی، مرۆڤەکان سارد و سڕن، کەس سەیری ئاسمان ناکا. لە خەم لە ژان لە ئێش پڕن. خۆزگەم بە خۆم و ئاسمانە، دوورم لە ئێش لە خەم و ژان. هەتا مردن لێرە دەژیم، قەت ناچمەوە بۆ دارستان. پاییز پاییز هات و شارەکەمان جلی زەردی کردوتە بەر. شەقام دەڵێی تازە بووکە و تازی زێرگ خستۆتە سەر. تەنیا تۆی کە لێم دووری، لەم شارەدا بۆت دەگەڕێم. لەم پاییزی غوربەتەدا وەکو گەڵا هەڵدەوەرێم. هەرچی گەڵای ئەم شارەیە چیرۆکێکی تێدایە، چیرۆکی خەم، ئازار و ژان. هەتا مردن دوایی نایە. بڵێی ڕۆژێ کۆتایی بێ، بڵێی ڕۆژێ کۆتایی بێ چیرۆکی ئەم دابرانە. لە بەهاری نیشتماندا بنووسمەوە ئەم داستانە. ئەگەر مردن پاییزدا فرمێسکی خەم هەڵمەڕێژن، لەگەڵ بەستە و مۆسیقادا خاڵ درەختێک بنێژن. پانتای خەمم بە کۆڵەوەیە و وڵات بە وڵات دەگەڕێم، جگە لە نیشتمانی خۆم لە هیچ شوێنێک ئۆقرە ناگرم. ئەوە تۆ کە بێکەسی و تەنیایی ڕێی هات و نەهاتت گرتووەتە بەر، لە گریان هاوارەکەی بشم کوژن قەت نامرم. ئەوە کوردە ئابڕووی چەشنە ڕوو بە ئاسۆوە ڕێکەوتووە، و کۆسپی سەر ڕێگەکان ڕادەماڵێ، جارێکی تر دەگەڕێتەوە زێدەکەی لەگەڵ تنۆک تنۆکی باران و لەگەڵ شنەبای شەماڵێ. ڕۆژێک دێ مەرگ بە هێواشی لە دەرگا دەدا. کوڕەکەم بە ئەسپایی دەرگا دەکاتەوە. بابم لە ماڵەوە. من خەریک سەیری تیڤی دەکەم. هەواڵە باسی مردن دەکەن. دەبێت جلەکانم لەبەر بکەم. هیچ کام لە جلەکانم جلی مردن نین. هەموو جلی تەنیایین. مەرگ نازانێت تەنیایی خۆی جۆرێکە لە مردن، جۆرێکە لە جێهێشتنی نیشتیمان، لە سەفەرێک هەمیشە جانتاکەی ئامادەیە و دوو بلێتی سەرمێز، بلیتێک بۆ چوون، بلیتێک بۆ نەگەڕانەوە. ماڵێک لە خۆڵ. جیهان خەریکە دەگۆڕێ، لەسەرم خاکەوە ڕەز بووم. ماڵێک لە بن زەوی بۆ خۆم پێ دەکەم. با لە سێبەرەکان ناترسم، لە بن دیواری تاریکی پشوو دەدەم، پێویستیم بە خۆر نەماوە، چاوەکانم با بۆ تۆ بن. کە هەڵکەندنەکە تەواو بوو، دەستەکانمت بۆ جێدێڵم. کە چوومە ماڵە نوێیەکەم، پیاسەی هیچ شوێنێک ناکەم، قاچەکانمت بۆ دەنێرم. پەیتا پەیتا هەموو جەستەم بەڕێ دەکەم بۆ سەر زەوی، ئەوەی ویستت هەڵیگرە و ئەوەی پێنا. جیهان خەریکە دەگۆڕێ، من بە تەنیا لە ژێر زەوی قەت دوور لە تۆ ناکەمەوە. ئاسوودەییم لێ مەدە، بە دڵی من مەیە سەرباری ماڵەکەت، بە چاوەکانی من مەگری، با دەستەکانم بسرەون، با قاچەکانم هەدادن، جیهان خەریکە دەگۆرێ، من نایەمەوە بۆ سەر زەوی. لەو ساڵانەی بەجێم هێشتووی دڵگیر مەبە. کە نامەشت بۆ نانووسم زویر مەبە. خۆت دەزانی ساڵەهایە هەڵوەدای تۆم نیشتمانم، منیش پیر بم تۆ پیر مەبە. ڕۆژێک دەبم بە باڵندە. ڕۆژێک دەبم بە باڵندە دەدەم لە شەقەی باڵ و ئاسمان دەکەم بە ماڵی خۆم ئیتر لە زەوی ناڕوانم بەجێی دێڵم حەز و خولیا و خەیاڵی خۆم. کۆڵانی ئاسمان نەماوە پیاسەی تێدا نەکەم. کۆڵانی ئاسمان نەماوە پیاسەی تێدا نەکەم ئەستێرەکان لە دڵمدا دەدرەوشێن جلی باران لەبەر دەکەم و خۆم لە باوەشی شەقام داوێم. تۆ لە کۆی ئەم شعرە جێماوی کە هیچ ڕستەیەک باست ناکا کە هیچ وشەیەک ناوت ناهێنێ. ماندووم و ماندووم و تەرمی خۆم بە کۆڵەوەیە کۆڵان بە کۆڵان و شەقام بە شەقام شار بە شاری ئەم غوربەتە دەیگێڕم ماندووم و ئەم جارەشیان لە مردنی خۆم دەگەڕێمەوە. هەتا زیندووین هێن غەریبین لەبیر دەکرێین کەس و کاریش نامان ناسن کە مردیشین هێن ئازیزین دێینەوە یاد ئەو کەسانەی ناشمان ناسن وێنەکانمان لەسەر پەڕی پرۆفایل و ڕۆژنامەکان هەڵدەواسن. من خێرا خێرا خەریکە پیر دەبم و دڵیشم هێدی هێدی خەریکە مناڵ ئەبێتەوە تۆ کە هیچ زەمەن خەریکە خۆشیشم لەبیر دەباتەوە. غوربەت غوربەت چیرۆکێکی ئاڵۆزە نووسینەوەی دژوار من لێرە لەم دووری دوورەوە خەریکی فێربوونی ئەلفبێی سەفەرم دەمەوێ پیت بە پیت و وشە بە وشە و ڕستە بە ڕستەی گەڕانەوە فێربم بۆ نووسینەوەی چیرۆکی نیشتمان. لەسەرمدایە خەیاڵی شعرێک لەسەرمدایە خەیاڵی شعرێک وەکو با دێت و دەچێ بەم ناوە پاییزە کۆچی گەڵا هەستی منە تۆ دەڕۆی ماڵی دڵم ڕووخاوە. ملی ڕێگەیەک دەگرم گرینگ نییە چ ڕێگەیەکە و بۆ کوێم دەبا تەنیا تۆ بزانە کەسێک هەیە بەڕێوەیە و لەگەڵ جادەکان سەما دەکات. کە مردم کە مردم ڕۆژێک لە دایک دەبمەوە لە شێوەی درەختێکی تەنیا بەسەر شاخێکی هەورامان گەر سنوورە دەستکردەکان ببنە ڕێگر وەک کۆترێکی لانەواز لەو ئاسمانە باڵەکانم دەسووتێن و دەبمە باران. من هیچم نییە بۆ نووسین جگە لە فرمێسکەکانم. هیچم نییە بۆ گوتن جگە لە گریانەکانم. هیچم نییە بۆ دڵخۆش بوونت جگە لە گوتنەکانم. هیچم نییە بۆ دواڕۆژ جگە لە شعرەکانم. تۆ لێرە نیت و من درەختێک لە باوەش دەگرم خۆن بە زاری گوڵێکەوە ئەکەم لەسەر پێخەفی ئاسمان بە هەورێک خۆم دادەپۆشم شەوانە لەگەڵ ئەستێرەیەکا پیاسە ئەکەم لەگەڵ کەناری یەکدا گۆرانی دەڵێم. لێرە نیت و من درەختێک لە باوەشەگرم بۆن بە زاری گوڵێکەوە ئەکەم لەسەر پێخەفی ئاسمان بە هەورێک خۆمدا دەپۆشم شەوانە لەگەڵ ئەستێرەیەکا پیاساکەم لەگەڵ کەناریەکانادا گۆرانی ئەڵێم تۆ لێرە نیت و بۆوەی بێتۆی نەمکوژێت بۆوەی وێرانتر نەبێ دڵت تۆ لە خۆمدا دەبیم و دەبیم بە تۆ. ئەو شەوەی کەس نەدەگریا من دەگریام باوکم خەریک بوو بەدەم مردنەوە گۆرانی دەخوێند. ئەی تەمەنی پڕ ئەسرینم پڕ برینم پڕ ئەوینم من دەگریام تۆ لە پشت پەنجەرەکە دەبووی بە کۆتر و بەرەو ئەو ئاسمانەی لە دەفتەری شعری من بەرینتر بوو باڵت دەگرت. من دەگریام و بەدەم گریانەوە پێدەکەنیم. نەمدەزانی ناونیشانت لە کام وشە و لە کام ڕستە بپرسم. من دەگریام من دەگریام تۆ بەدەم مردنەوە خەریکی خوێندنەوەی شعرێکی من بووی باوکم جحێڵ ببۆوە و دامەزێڕەکەی بەدیارەوە بوو پێدەکەنی من بەدم مردنەوە خەریکی فڕین بووم تۆ دەگریای خەریکی خوێندنەوەی شعرێکی من بووی. ئەی نیشتیمان من کوڕی تۆم تۆش دایکمی لیم زوێر مەبە. ئەی نیشتیمان من کوڕی تۆم تۆش دایکمی و لێم زویر مەبە ئەگەر ئەم جارە هاتمەوە تکایە ناوم لە هۆبەی بیانیەکان تۆمار مەکە. هەمیشە خولیایەک هەیە هەمیشە خولیایەک هەیە دەمبا بۆ هەرێمێکی دوور دەست دەخەمە سەر شانی پاییز و تێکەڵ دەبم لەگەڵ گەڵا وەری هەمیشە خولیایەک هەیە دەمبا بۆ هەرێمێکی دوور دەست دەخەمە سەر شانی پاییز و تێکەڵ لەبم لەگەڵ وەرین مەرگی گەڵا و کۆچێکی سوور. ئەوەتا لێرەم شەقامی ئاسمان کۆڵانی هەور ماڵی خۆر. ئەوەتا لێرەم شەقامی ئاسمان کۆڵانی هەور ماڵی خۆڵ خۆر وەرە پێکەوە شعر لە پیاڵە بکەین و شەراب بنۆشین. لە پشت پەنجەرەی تەنیاییم هەر هیچ نەبێ دەبێ مانگەشەو هەبێ. لەناو پێدەشتەکانا دوو ئەسپی ئاشق وەستابن لە پاڵ یەکتری، تەنیایی شەو بۆن بکەن و بە یاڵەکانیان خەو بڕەمێنن لە خۆیان. قاچیان بەرنە سەر و بحیلێنن مەستانە لەژێر حەریری مانگەشەودا. لەو دیوی پەنجەرە خەوم نایە و بیر دەکەمەوە ئەگەر ئەسپ بوومایە و ئەسپ بوویتایە لەناو کامە پێدەشتە دەمانحیلاند شەوانە بۆ یەکتری. دەزانم لە دایک دەبمەوە دەزانم لە دایک دەبمەوە وەک ئەو مەلانەی بۆ یەکەم جار لە پانتایی ئاسماندا دەفڕن وەک ئەو ماسیانەی ڕۆبار جێدەهێڵن و دەگەنە دەریا دەزانم دیسان لە دایک دەبمەوە کە لە نیشتمانی خۆمدا مردم. دوورترین شار دوورترین شار ئەگەر دارستان لەسەر باڵی چۆلەکەیەک هەڵبنیشێت منیش دەبم بە باڵندە. ئەگەر ئاسمان بچێتە میوانی خۆر و مانگ و ئەستێرەکان منیش دەبم بە پەڵە هەورێکی تەنیا. ئەگەر دەریا بچێتە خەوی ماسییەک دڵی منیش لە دوورترین شاری ئەم دنیایە باڵ لێ دەدا، بەرەو بەرزایەکان دەفڕێ و نوقم دەبێ لە ناو چاوی کچە ماسییەکی وردیلانەدا. ساڵگارێکە هەر بەڕێوەم و بەڕێوەم و بەڕێوەم و نایگەمێ چ دوورە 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 نیشتیمان. ئاوابوون دەڕۆیت و جادەیەک لە پشت سەرت جێ دەهێڵی پڕ لە تاسە منێک و دڵێک و بێتاقەتیەکانی ئێوارەیەک دەڕۆیت و خۆی دەخەیتە باوەشی سەفەر تاقە جارێکیش ئاوڕ نادەیتەوە تەنانەت ئەو کاتەی لە جادە و دڵمدا ئاوا دەبی. من خۆم ون کردووە من من خۆم ون کردووە خۆمی ون کردووە من هەموو بەیانیەک لە کۆڵانە بێ ئادرێس و لە شەقامە بێناو نیشانەکانە پیاسە دەکا ئێوارانیش بە دیار شیعرێکی ئاوارە گۆرانیەکانی غوربەت غوربەت دەڵێتەوە. دەبم بە با دەبم بە با و لەگەڵ ئاوازە غەمگینەکانی نیشتیمانی تەنیای تەنیام سەما دەکەم. دەبم بە ئاواز و وەکو با خۆم لە کۆڵانە جەست لە کۆڵانەکانی جەستەی زامداری نیشتیمانم ڕەها دەکەم. وەرە بە پەیژەی ئاسماندا سەرکەوین، بگەین بە مانگ، بگەین بە یەکەم ڕووناکی. وەرە بە پەیژەی ئاسماندا سەرکەوین، بگەین بە مانگ، بگەین بە یەکەم ڕووناکی. ماڵێک چێ بکەین لە نوو، زەوی پڕ بووە لە تاریکی. بێ بڕانەوە بەڕێدا دەڕۆی وەک وشەکانی من بەسەر جەستەی لاوازی ئەم لاپەڕەیەدا. دەڕۆی و ڕستەکان بەدووتدا دەنووسرێن، دەڕۆی و باڵندەکان بەدواتدا دەفڕن، دڵی منیش لە نێوان وشەکان و ڕستەکاندا بە شوێنتا وێڵە. لە دەرگای هەموو لاپەڕەیەک ئەدات، تۆ دەڕۆی و منی بێ نیشتیمان وێرانتر دەبم. ئاوڕێک بدەوە، ئاوڕێک بدەوە، خاک خەریکە کۆچ دەکا، خۆر خەریکە دەسووتێ، باران خەریکە تەڕ دەبێ. ئاوڕێک بدەوە، وشە و ڕستەکانم خەریکن نیشتیمانێک دروست دەکەن. پێ مەکەنە، با نیشتیمان هەر خەونی شاعیران بێت. من لە شیعرێکدا ئاڵای خۆم هەڵداوە و بەدواتدا دێم تا کۆتایی هەموو ڕێیەکان. من دەمێکە خاڵیم من دەمێکە خاڵیم لە تامی خۆشەویستی لە بۆنی وڵات لە جوانی نیشتیمان وەرە و پڕم کە لە هەرچی خاڵیم. مەرگ و ئەوین مەرگ و ئەوین دوو دراوسێی دیوار بە دیواری منن جاروبارە دەچمە لایان. بەڵام ئەوان هەر هەمیشە میوانمن. بەیانیەک دەگەڕێمەوە مناڵی. بەیانیەک دەگەڕێمەوە مناڵی، دەگەڕێمەوە بچووکترین کۆڵان، بچووکترین شەقام، بچووکترین شار، بە قەڵەمێکی بچووک لە دەفتەرێکی بچووکدا گەورەترین شعری ژیانم دەنووسمەوە. زۆر زۆر سپاس ئازیزان خۆشحاڵین کە تا ئێستا دەگەڵمان بوون هیوادارم بە دڵتان بوو بێ کات و ساتێکی خۆشتان بەڕێ کردبێ دەگەڵ خوێندنەوەی ئەم شعرانە و لەگەڵ بیستنی ئەم موسیقایە هیوادارم هەموو ڕۆژێکتان پڕ لە خۆشی و شادی بێت.